یادی کردی یه وقت فخ من کردو. پس آبادم که. ابو آدمی. با خوا همه رو این دور مانی کردو. مرچوار من نکرد. با خوا. قول من نداو ندم. او شوریه. او اخلاقت آنها. ببری باش نبودی وا. خلقی خورماتو نهامتی و قربانی زوریان داوا بلام بلا اوانوا انفال و شازدی اکتوبر دو روژی لبیر نکراون به 16 اکتوبر 2015 شارک من داگیر کریا لرین هش شعبی ترکمانی و کاتی خواهدار و بیمان مسئول کن برای ایم درسی. خیانت وایلیم بیمان. نه می‌دونیم خرابی نیست. نه هیچ کس نتواند رودا و کار و کوخوی بگیره تو. تنها آوان لبید که بچه‌ای خویان بینی ویانا. والله روز رسمك آخر زمان ويدا بخوا كس وصل كس نعفجيا لبيك يا رجال توقع معنا كد يعني بيج مرقا انسحاب بكا وقلقا جيبي نو شارقا وعوان بأساني هاتي شارقا عنداقين تعدون شيء دشمن بالخمار أو عالم أجريا أو عالم قشتي قري وسراكي من على أجريا أو اختيار بجيما بس مرقة أجريا أو لسر ووايان بيمان كرت رنزباني عن داوة دنباوة هذا بحب الانتقام هذا انا وش على قوا جنيه بخوا كوربي خوي جيستيا بخوا وسر كوربي كي خوينا بجيا دواي نظام بتي حالتي او من علي عن في جانيه خلك قدرت شي على لوي خراوت يعني لوي من توقع ما كنت لوي وجماعه ايش يعني اعدامك هذا انا وش على قوا بخوا دو من عالم حتى عصري شو تما يعني نيم عصر خور مزاني معنا میجور رشکی انفال لشازدهی اکتوبر با خلقی خورماتو دوباره بویوا قد لفکر معنی چی یعنی انفال دو هم بی لشاری خورماتو او حکمت کوا ایمی انفال کرد ام حکمت هیچ فرقی نیه لو حکمت بحثا و ایمی انفال کرد پیغمبر صلی الله علیه وسلم فرمیده حب الوطن من الایمان يعني إما كشارقة ما نجيش يعني برقولك ما نجيابي. هن أو توها يا جلدة لي دا هن أو تو اختيار لفاك افتقال كي كذا قال كي أحد تو بتيار لبار صدي بي خلق بوخو أي كذا دسيا وأي هاول أيام قصنا وصيارة.
چاوەڕوانی ئەویان نەدەکرد خورماتو بەو شێوەیە بەخاپوری ببینن. لەگەڵ ئەوەشدا فریانەکەوتن هەندێک لە پێداویستی و کەلوپەلەکانیان دەربکەن. بەخواوە کراسەکەمەوە دەرچیم و پای پەتی دەرچیم ئەلم چاوریە جفتێ نەحلیاندا پێم کردمەفان. ئەمەی دەبینرێت ئێرە ماڵی ڕایەت قاسمە جێگری پێشووی پارێزگاری چکریت. وەک دەبینرێت لێرە ماڵەکەی سووتێنراوە و پاش سووتاندنی تەقێنراوەتەوە. ئەمە ماڵی ئێمەیە. بڕۆ پارچەی ماڵم ها لەسەر جەعدە قاپی لەسەر جەعدە کەفتیە. ئەو عالەمە گشتی بازە داوەبانیە. ئەم وێنەیە ناسیتەوە؟ ئەم لای خانەکەی خۆمە. پێنج ساڵ ماڵم بیە و حاڵم بیە و مناڵم لەبانی گەورە کردە و ئەو ماڵە من لێی دەرچیمە بۆ سەر و پایپەتی. گەرەنتی نییە بۆ گەڕانەوەی خەڵکی خورمات و هەندێکی شان چاویان بەرایی نادات بچنەوە سەر خان و دووکانە ڕووخاوەکانیان. گەینە ئەو ئاواتە کە ئەو بازاوە ئاوالێ بکەن. من بەس کتاب وەرفەیە کامل کتابمی 1650 کتابم هەمووییان گشتیان سووتان چی شەهادەم هەیە گشتیان سووتان. ئەمە دیوی پشتەوەیتی دەماڵی؟ ئەمە کۆڵانەکەی ئەمە لای ماڵ مەسعود ئەرێوەڵا ئەمیشینەکەی منە. ئەمیشینەکەی منە ئەرێوەڵا. ئیتر زۆر پێم ناخۆشە و دەسڵات مشنیە. ناوجمهوریە. ئەمە ماڵ ئێمەیە. ئەمە قات دووەمیان هەتەفیش کرد. ئەمە قات حتا سوتانەکەی و علمی کردیان حتا لە فەضای دەرنەشی بێنەوەمان لە سوتیا و این سوتیا. ئەمە مرفقانی ئێمەیە. ماڵ ئێمەیە. هاوسەکانم کوا، هاوڕەکانم کوا، گەنجەکان کوا، دوکانەکان کوا، شارعەکان کوا. ئەو شارعە ئێوارە بەهاتە ئەو عالەمە بۆ باناوەسپێ ڕۆی هەر حەستە کرد سەیرکەی. سەیر ئەو گەنجێرە بکەی بۆ باناوەسپێ ڕوە. ئێیسە ئەو گەنجێ لە شوێنیان کوێیە، ماوایان کوێیە، هان لەکوێ. کەس نازانێ هەرێکی هان لە وڵاتی و لە وڵاتی و لە شوێنێ و سەرگەردان و بێخەرجین و بێماڵن و بێحاڵن. ئیسە من بڕۆم چی بکەم لە دووست. ئەمە یعنی کارێکی وەحشیە، ئینسانیت نییە. ئەمانەوە ماڵە سوێنن، کتابە سوێنن، قورعانە سوێنن. ئەوە یعنی من ناڵێم یعنی ماڵ من وەک ماڵی یعنی کێشەی خەڵکی تیا حەلەکریە. من خانەکەم ڕمیاوە. ئەوە خەڵگە ڕیاوە بۆ دووست. من بڕۆمەوە چی بکەم لە بانخانی ڕمیان. تەحەمووناکەم بڕۆم سێری کەم ئەگەر پێشبەکە بڕۆ ئا
عسایش برو آ. او جام من داره چیم علاه کردند لبردم قابی کم آبایش کن. ایسا علاه رش لدر قابی کم قابی خانه کم قابی رو علاه رش حال کریا. ایسا من بچم چیب کم لبان. او خانه رمیا ولای او علاه رش. چون دانسم. شون مالتی، مالتی ناتی، و شون سر نه تو. شالایی انفالو دسالاتی بعث تا سالی 2003. دواتر شری داعشو، پاشان دو شری جوری حشدی شعبی. تا هرشی 16 اکتبر، کاری کی اوتوی کرد. که کم مال هبیت لخورماتو قربانیه کیا زیادری ندابیت الحمدلله کرکم شوکم شهید اخم لسر خاک رویه کرکم کرکم لیل واکیا کرکم پیش مرگی کرکم شهید بی پیاکم حرد گیان روین دو شبراکانم بخواستی شبرام لمال خسیرم پینت زلام و کرکی منو او پینت زلام هروار روی و خویش که پیاکمیش لا قررته بس ولو الحمد لله ابقى كركيدي الحمد لله خرماتون اجتماعنا بنا خرماتون اجتماعنا بنا زكام هواري شرين شعر شواكم خرماتو يعني تاريخ خوميتي هي تاريخ باوكميتي هي بابا بينماتي هي يعني لو خزمي وحوسي غان ما من فكر حوسي غان ما كان فكر نالي خو ما كان فكر يعني هاوري غان خو ما كان فكر يعني بزقو تكام فهو ما مو بزقو بدري جاي ميجو همو اوستمو چو سانواني برام بربنتوي كرد انجام دراوا اینی اسلامی با بکر هن روا لکه تک دا کرد نتوه کی زورین مسلمانا محسن الحكيم محسن الحكيم كفتوايدا صار شاستقان فتوايدا ناوي قتال لغ الكرداء بكريا كوا ديار السستاني خوشي مسيسة سو لسو نوزا دعاكم لمغربا دعاكم قستاتي دعاكم بو خلق بخوا بو خوم بو عالم خواي قورا رحميان ليبك يا ربي ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون. كنت خاون اراديه وبسلمانه دائما ذكر خواك عزاني خوي قوره عادله خوا حق ما نسين لم ظالميله. نكتنها خان وكانيان بلكو يا دوري ميجو يك لتمنيان لناوتشو
بۆیە بەلای هەندێکیانەوە بنیاد نانەوەی خانووەکان ئاسانە، بەڵام گەڕانەوەی یادگاریەکان ئەستەم و مەحاڵە. لەو ماڵە لەو یادەوەریە چەند ساڵە من نیایمە یەکۆ ماڵ هەشتا و هەشتی تیا ماوی ڕسم و قەمساڵەی کوڕەکە و پیاوەکەم هەتا ئێستا تیا ماوی بۆ یادگاری هەڵم گردی خواوەکیل لە ماڵەکەم کوشتی ئەمەس ئەمە دەرچوە. ئەم فاینە هێن عەبدوڵڵا ڕەحمەتی خۆیەتی شکە شادەگەی تایەتی سویچ مەکینەکەی دەڕاستەکەی پیاوەکەم تیا ماوی بۆ یادگاری تەسبیەکەی نیشان مناڵەکانمەدا نەمتوانی هیچ دەرکەم وە سەر جنسیەکان خۆم نەپەرژێ. ئەمە ڕسمەگەیەتی شێ ڕسم تەخەڕۆژەگەیەتی ئەمە شادەگەیەتی لەبغا 4 ساڵ تەواوی کرد ئەمە شادەگەیەتی و ئەمەش شعادی صف شش عدادی لە دوو فرماوی تەواوی کرد و ئەمەش این صف یەک بدایەتی بەخوا یادگارەکان گرنگتر بی لەلا خواوەکیل خواوەکیل یادگارەکان گرنگتر بی لەبەر ئەوەی ئیتر هین باوکیانی و هین کوڕەکەمی و جارجار فکرم لێ کردو و نیشان مناڵەکانمەدا و یاد ئەوانم ئەکردو ئەوانە ڕۆی نایەتەوە بۆ ماڵ ئەکرێت و هەر چۆنیە بوێت. دانیشتوانی خورمەت و هۆکاری کەولکاری شارەکەیان دەگەڕێننەوە بۆ چارەسەر نەکردنی کێشە و گرفتەکانیان لە ماوەی 3 ساڵی ڕابردوودا لەگەڵ چەکدارانی حەشدی شەعبیدا. ئەوان ئێستا کە ئاواری گوند و شارەکانی هەرێمی کوردستانن بەڵام پەشیمان نین لەوەی کە لە 25 جینۆ دەنگیان بۆ گەڕانەوەی شارەکەیاندا بۆ سەر هەرێمی کوردستان. ریفراندۆم تاپۆی ڕەشە بۆ کورد و کوردستان. ریفراندۆم کەس ناتوانێت لە غایب بکا. سەد جایتر خانەکەم بتەقێن و هەر کوردم. ئەمە دوو جارە خانم بتەقێت و هەر کوردم و کوردم. پەشیمان نیم لە کوردایەتی. کوڕم شەهید داوە. ماڵم بڕووخێ. ریفراندۆم تری بکە هەر ئەڕۆم بۆ ریفراندۆم. پەشیمانیش نیم لە ریفراندۆم. ئینشاءاڵڵا ئەوینە دەوڵەت. پەشیمان نیم لەوەی کە ئێمە دەنگماندا بۆ کورد ئێمەیان والێ کرد. ئێستا دەنگدانێت تربی هەم دەنگەڵم. هیچ شتێکیان نەماوە تاوەکو لە دەستی بدەن. بەڵام لەگەڵ ئەوەشدا پەیامی یەکگرتوویان بۆ لایەنە کوردیەکان پێیە. داواکەم لە هەموو حیزبە سیاسی کوردستان یەک دنگ و یەک ڕەنگ بن، یەک دەست بن، پشت یەکتری بەرمەدەن. دشمن هەر دشمنە، وەکارمان نایە. ئێمە گەرەکمانە حکومەتێکی نەتەواهی دروستکەین، حکومەتێکی بێتە دەم خەڵکەوە، نە حکومەتێکی حزبی بی. حزبی ڕاستە حزب یعنی ئەتگەیەنە بۆ سوڵتە بەس ئێمە کوردین. ئێمە داوای حکومەتێکی نەتەواهیتی ئەەکەین. لەگەڵ ئەو نەهامەتی و زووخاوەی کە کوردانی خورمەت و چەشتوویانە، بەڵام هێشتا ئومێد بڕ نەبوون لە چارەنووسی شارەکەیان. دوو جامان ڕمیاو بین لە 1980 مادا مناڵەکانم ئەم جارەوە خەسار نەچوی. خوایە هەزار شکر بۆ تو، هەزار شکر بۆ تو خوایە. ئومێدیەوە تێ ڕۆژاوا بەساری خۆتەوە بۆ خورماتو؟ ئینشاءاڵڵا، ئینشاءاڵڵا ئومێدم هەیە لەبەر ئەوە ئێمە خاوەن حەقین و کەرکووک و دۆست خورمات و کوردستانیە یەک کوردی بمێنێک دۆست خورمات و کوردستانیە. ڕوویەکەن لە قاپی خۆخوا حەق مامسیێ، خۆ حەق مامسیێن لەم خاینێ لە خۆ حەق مامسیێنێ لەم جاشێرەوە وا ئیسە کوردیان فرۆشت، ئێمەیان فرۆشت. یا ڕەبی خوای گەورە ڕەحمیان لێ بکە ئەو عالەمە گشتی بچێتە ماڵ خۆی. گشتی وە شوێن خۆی شابێتەوە. ئەوان گەرەکیانە شکۆ و کەرامەت کورد بشکێنن، بەس شکۆ و کەرامەت کورد لە چیاکان کوردستان بەرسن. نای
خورماتو به دروازه هرمی کردستان دادن رید. لشازده اکتوبر درگای او دروازه بروی حشدی شعبی دا کرایه و اوانیش پاش کنترول کردنی شارکا دستیان بتخندنو و سوتان و تالان کردنی مالی کردانی خورماتو کرد.